رنگا وينة يهو صانع با ومجرد جل برايس معروف وزيري هريم جوي بيكار بارين بيكاتيو بحسكين جنابي وزيري تو جلق جلق خيراتي <applause> <applause> حتات إسلام يعني يكشوان خولين جلقين جرين جوي بي مروواتي <مان> آرامية فاليعبوا دور ربها البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خف صدق الله باشا أگر آرامي أم بحس تويني توينة جوان يهولي ردا وديرو كيجي أم بي بە چۆوبە و چ کارێک هاوتیاکردن هەتا ئەف ئارامی بقرڕ بە.وەلی پێشکی زۆزپاسسە دەکەین هەرروە ڕ و سەلا شون بۆ کانالبی سەر هەیە کە شاری هەولێر شارێکی گرینگە بۆ بۆ پێککەوجانیێتەوەکان بۆ پێککەەوەوجانی ئاین و ئاینزانەکان ئەو گۆڕان کاریانە کە ڕۆژ بەڕنجژە کە لە شاری هەولێر ئەکرێ کە بەرەو پێش چنی لەڕووی. سیاسی لەڕووی ئەمنیەوە لە ڕووی استسمارەوە کە ئەمانە لەڕوی خزمەتەوە ئەمانە زۆ زۆر گرگە کە ڕۆژ بە ڕۆژ فراووانتر دەبێت و لەنی کااتژدا کەگەر مقایسە بکەین لە گەر ڕوردو لێستا دە هەولێر سترێکی گرینگە لە هەرێمی کوردستان و لە عراق دە بەتابێتی لە ناوچەکەدا بۆە بۆیمە جگای خارە، بۆ خە هەولر بۆ هاوڵاتانیولرکە گرنگترینان بەێزشت بازکە لە ێستا استاری ئەمنیزۆ زۆر مهمهیم ئارامی زۆ زۆر مهمه ئمە وکوو پکاتەکان وکوونەوەکان وکوونەوە تمان ووەکوونەوەی کلان سران عاشوری کە دەبرابراوردەکان پژ لە شاریێت تا گرفتێک نیە لەنوان هاوڵاتانی پکاتەکان ئەمە زۆ زۆر پێویستە ز ورەگەیشتتە مارحالەکی زۆ زۆر باش لەڕوی سیاسیەوە لە ڕووی پێکەوە ژیانێتەوەکانوە لە ڕووی گۆرانکاریەوە کە ئەم لئێستا دکات لە ڕووی استسمار و لە ڕوی پێشوازیکردنی خەککە لەدەوەی هەولێر دێن کە ئەو خەکانە کە لە دەرەوەی هەولێر دێن بۆ شاری هەولێر جیاوازەکە ئەوانبیین ئە زۆ زۆر گرگە کە لە هەمڕوەکەوە کە لە ڕوی خااوێنی وار ڕووی پشوازیەوە لە ڕووی پێشوااززی کە زۆ زۆر گرنگگەل کە خەڵەول چۆن پێشوازی لە خەکی ئەو خەڵکان دەکەن کە لە دەرەوەی هەول لێردن لە ێستا دەکە لە سای حکوەتی هەرێمی کوردستاندا شاری هەولێرگەیشت تەمەرحالەش ۆ ۆر باش وتم کە لە ڕوووی سیاسی و دوبلۆمازی و ئیسی ماماۆ و ئۆپەی وەندێکەکانەوە لە ڕووی ئاسایش و لەۆڕووی ئارا هەمانە هەم زۆ زۆر گرگەل ئێمە کە وەکو نەتەوەکان وەکوو پێکاتەکانی جستش کە پێکەوەژیانێکی زۆ زۆر باشەیە ڕۆلی حکوومەتی هەرێش لەموک گرنگ بوو کە دهمی ئەم پێکەوەژیانەی کردووە و داش مافەکان و داواکارەکانی پێکاتیهانی کردوە لە هەرێمی کوردستاندا. هیم حکوومکی زیریین یاننی وەوززیری هەر منەژوی کاررووببارن پێکاتتە نزیک بەهین پێککۆن بینین ڕە شوانات بینن.

په پټی ګریډای آرامی او پکاته یادونه وره ما کردستان به جوړه یعنی وته هولر سنټر چی ګرینګه ک کارکردن دیجی هولر اما زور زور हल्ला دی به تو ک د بیت مهمه ولا یکمن پاریس ګارل شاري هولې کان د استادک هولر سنټری پېکوچانه توکانو ادیانه کان له هری من کردستان دا تمەوە گۆڕان کاریانە لە برژەوندی خەلکی هەولێردا بوو و لە بەرژەوەنددی پکاتەکان دابووە ئێمە بەداخەوە لە راابورد دوشتە کە لە رابردووودا بەشێک لە لایەن سیاسەکان کە دژی کۆتا کاریان کرد بەداەوە ئە ئەمە کاریگەری خراپی درستکرد لەسەر ڕوشی پێککاتەکان وە کاریگەریی خراب درستک لەسەر دیژی ماپەکانی نتەەوەکان و ئاادانە کام بوو بەرغاکردی سیستمی کۆتە ئەشتەی زۆر زۆر حالڵبوو کە دیارە ئەم لای ن سیاسە بۆ بەەرژەوندی خۆیان ئەم کاریان کرد دواتریش بینرا کە ماوەیچ لە ماوەی ڕاببردودا لە شاری کەرککش بەداخ و بەپێ نەتەوەی توکمان ایداری کەرکک تەشکیل کرا ئەمەش هەڵبوو کە دژی ماافەکانی نەتەوەی توکمان بووکە لە شاریکەرکک کە نەتەوەی توکمان نەتەوەی گرنگگو و ئەساسە لە کەکوک في وستا كفي كوجيانة وكان له شارك بهزبه تو بو بو إما جرينجلست هذا دابيت همولا يعني كمان كأو استقرار سياسي كله هوليره أو استقرار أمني كله أو في كوجيانة بهزة كالشاري هوليره وازبي همومان دابيت محافظات كنفشواليز زنا بيزيد بس هندك لعنة سياسية بقصي أوان يعني نك غدر لپیکاتکان بلکوه غدر لهمو خلچي هرې کوردستان له هولیر دکري اسکه داوندي برياردان هر هوليره والله مي ايوه وک وزير پيكاتکاني هرې کوردستان موږ کوروبو بوخه اولانه سياسي من من وک هوليریاک بوخه هولاته چي له هوليري ما کو وک هولاته کشل له شاري اولير اجم مني افتخار دکم که خلچ هوليري ما کالي استاده قيشته مرحله شي زورباش ئەمە لەسەر ئاستی نێود دەڵەتی لەسەر ئاستی ناوچەکەدا کە بێشواازێکی زۆر زۆرشەیە بۆ بۆ هاولێر ئەم خکانش کە سەردانی هەولێرەکەن دەبین سوۆنولێر لە هەمووش یان گررینگکتر لە هەموش یان گررینگتر ئارامی و ئاسایشی شاری هەولێرە بۆ شاری هەولێر بۆ خچی هاوڵاتانی هەولێر ئەمە زۆر زۆر گرنگ لێرەوە دەستخۆشی لە برادانانی ئاسایش دەکەن کە ئەوان درڕۆڵێکی زۆ زر باشیانەیە کە پشتوانانیکردی لە حماەکردی خچولێر ووە شاری هەولێ ئستا دە هەولێ لە رحالەشی ۆ زر باشداە گرنگترینشیان دینگترین فاکتریش بۆ شاری هەولر ێستا دەکە سنتری پێک وژیانەوەکان و ئەادانەکانە ئەمە جێگای افتیخارە بۆ خەرچ هەولێر و بۆ بۆئداری هەولر یا لستا ایداری هەولێر بە شێوویکی باش و جوان ئەکرێت. باش ئێمە کە باسی هەولێر و ئارامی ناوە هەولێر و پایتەق دەکەین دەبێت جیواازێکی هەبێ لەگەڵ ناوچەکانی تری عراق ناوەڕاست و باش شورەکەی هەتا ناوچەکانی ئەوانش کە دەستەلات یان لە دەستە ئەو ناوچانی کە گلە یان لەسەر هەولێر و بەڕێوە بردننی هەولێری یان ەیە بە ژمارە یان ئەگەر بە بە زانیاری تاو جیاوازەکە باسکنن لە هەولێر و ئەو ناوچانەی تر بۆ ئەوی بزانین رااستە ئەم قسانەکە باز دەکەین

ئاانکە هەولێر شارێکی زۆر جیاوازە لەگەر شارەکانی تری عراق کە سەردانی شارەکانی تری عراق دەکەن دواتر کە دێنە شاری هەولر دەبین جیاوازەەکە زۆر زۆر هەیە. لەوانەیە جازەکە 20 ساڵ ئەوفرق هەبێت و لەمەی هەولر و شارەکانی ترری عراک لەڕوی پێشکەوتنەوە ئەمەش وتم کە ئیدارەی هەولر ئیدارێکی باش بوو و بەبێت جیاوازی ئیدارەی ئەم شارای کردووە. پلانی زیاتر ئارامی و پێکۆژیانی باشتر ناو هەرێمی کوردستان بە گشت ناوچەکانیەوە بە تایبەتی هەولێ سەروەزیران مەسرور بارزانانی پێشتر کارێکی کاری زۆرییان کردوە. ئێ وەش بەشدارمودا ناو ئۆپۆژانە بوو داهات و پلانێکی باشتر چی لە ڕێ هەیە یان ئەمە بەڕێت جەناوی کا مەسروربارزانانی سەرۆی حکوومەتتییاارێمە کوردستان کە بە تایبەتی لە کامینین و حکوومەتهارریم کوردستان بە زیدی کاری کردووە چەندەها پروۆژەی بۆ ختی شاری هەولێر و بە تابی شاری هەول بە شیچ آمامج بۆ خەکی هەرمی کوردستان کردووە کە لێستا دەش بۆ داها تووش کە پروژەی باشەیە بۆ استار پروژ باش بۆ خمتکردنی هاوڵاتیانی شاری هەولێررو و هەرمی کوردستان بە شیوچ گشتی. ئەمەجزر زۆر گرنگگە و بۆ یە پێویستە هەموو لاەنەک دامی ئەمڕۆژانە بکەین. کار گرریگە ێ حکوەتتی هەرێم بەیکیم کار دەکات و کارڕۆلی بەڕێز جەناببی کاکمەسووربارزانانی سرو حکوومەت یاریکسس ڕۆش زۆ ز گرنگگە هەیە لەو ماوەی ڕابردو لە کابینین و حکوکمەتی کوردستاندا بایکتییممی کاریگرەوە زۆ زر گرریگە. لەوانەیە لە دەروی حکوەت گرفتی سیاسی هەبێت و وە. گرفتی لاەنە سیاسەکان هەبێت و بەام نشت ئەم گرفتانە کاریگەری لەسەر حکوومەت درست لە ئە کااتتیشدە بە تمی کار کردووە ئەمەژولڵکی باشیان بووە. لە لاژکەکە لەماوەی کارکردنی حکومتەوە xizەت کردیننی ئەم پروژانش، امش اول <سؤال> لبنكن كا لاستاذ كابيون دي هوليرو بغدا بتعبتي لما يرى بده زور باجنبو نبو بتعبت داري هبو كا موتي موتو بوزي خلش هريم للاي حكمتي عراق هون ندهات اما انا جورترين جرفتو بو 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 هريم كردستان ما بستي فشاري سياسي كما يندرس كردبو بو امش هبو ديسان كحكمتي هريم كا بهيك تيم كاري که رولی زورتر اگر تو با جنابی سرودش حکم کریم کردند. برای سعید معروف وزیر هری مجبوری کار بارم پیکاتون. جالک سپاس. زور سپاس دان کن سرکوتو میشالله. جالک خیره.